ولە هەوڵاین بۆ ئەوەی کەواابتوانێت پاژەوەی کە دکتۆرەکان بڕیاردەن بچێتە دەرەوەی وڵات و ئێستا ئیمڕۆیاسپی قەرارە یاڵەنگە ئیشەکانی بۆ جێبەجێ کرابێت چکە هەندێ سیحەتی ئەبێ لەوەی کە هەیەتی لە ئاسمانە بۆ مەسەلی یارمەتی دەبێ بۆ هەناسە شتی ئیشەڵا باشە بێ و تەمەناکیم بە سەلامەتی بگەڕێتەوە ناوزانمە ترسیتی پەڕاندووە وەڵی جا و دکتۆرە زانانی من نازان من نەخێر من هەموو ڕۆژێگە چوم بۆ لای بەڵام پێویستی نەکردو چکە لەژێ چاودێری دکتۆرایە و هەمومان لە ڕێی دکتۆرەکانەوە هەواڵی زانانی ناڵم عیلاقیەوە نیە ئەوە شتێکی خراپە ئەبێ حکومت هەیە قوربان حکومت هەیە حکومت خۆی ئیجراتی خۆی بکا کەس دەستی نەگرتووە هەر کەسێ مخالفە بکا کوڕی هەر کەسێ بێ هەر کەسێ بێ لە هەر پلێوپایەکە بێ قانون قانونە ئیجراتی خۆی بکات و هیچ کەس دەستی نەگرتو کای مستەفا لەم چەند ڕۆژی ڕابردەوەردێکی گیری سەردانی حیزبەکانی کوردستانی کرد ئەم سەردانە بۆچی بوو باسییان لەوە کە ناڕازایەتیان لە ئەوە عیلاقی نازانم من چکە لە لیژنەکان لە وەفدەکانە بووم بەڵام هەموو سەردانێک لەگەڵ هەلایەنێکی سیاسی زەرورە ئاڵوگۆڕی بیرووڕاب بگۆڕێتوانی و من جاری یەکەمی ژنیە خۆ کە سەردانەکرێن ناوبناو هەموو لایەک هەموو حیزبەکان سەردانی یەکتریەکەن تەمەناکەم بۆ خزمەتی کورد بێ بۆ یەکریزی بێ بۆ تەبایی بێ هەر گلی و گازندی گژێ بێ لە بینی خۆمانە بە یەکریزیمی لە تەکمان چارەسەر پرسی ڕۆشتنی بەشێکی زۆر لە ئەندامانی دەستگای زانیاری ئەوە ناسم عیلاقی بم